هەستی چی بۆ بەرامبەر یەکەم جار کە ئەم کوڕە زۆر سەیرە کردی؟ هەستی چی بۆ بەرامبەر؟ زۆر سەیر بوو، هەرکە من لەمبەر، یعنی لەمبەر جادەکەەوە ئەڕۆشتم، ئەیش لەو بەر بووە، چوو بۆ مەکتەب، من ئەڕۆشتمەوانە. ئیتر هەرکە سەیرەوە بەرم یەکسەر چاوم چۆ سەر ئەو ئیتر هەر ئەوە بوو. تو یەکسەر خۆشەویست هەستا کە جیاکتی ببینیتەوە کەچی تۆ ماڵەوە هەر کاتمەوە بازار، یعنی هەستمە گرکە ئەیبینم.